فەزڵ و گەورەیی بەخشین ئەوەیە کە بەخشین دەبێتە مایەی ئەوەی کە ئینسان ڕزگاری بێت لە ئاگری دۆزەخ، ئینسان ڕزگاری بێ لە گەرمایی و ناخۆشی و ناڕەحەتی ناو گۆڕ، ئینسان ڕزگاری بێت لە گەرما و ناخۆشی و ناڕەحەتی دەشتی مەحشەر. پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرمێت، ان الصدقة لتطفئ عن اهلها حر القبور، بەڕاستی خێرکردن و بەخشین ئینسان لە گەرمایی ناو گۆڕ دەپارێزێت. و دەفەرموێ، وانما یستظل المؤمن یوم القیامة فی ظل صدقته، ئینسان لە ڕۆژی قیامەتدا لە سێبەری خێرکردن و چاکەکەیدا لە ڕۆژێکدا کە گەرمایە و ڕۆژ زۆر نزیک دەبێتەوە ئینسان لە سێبەری خێرکردنەکە و چاکەکەیدا دەحەسێتەوە. وە یەکێک لەو حەوت تاقمانەی کە لە ڕۆژی قیامەتدا لە ژێر سێبەری خوای پەروەردگاردان کەسێکە کە زۆر دەبەخشێت و هەروەها بە نهێنی دەبەخشێت.